بینەرانی دەنگی ئەمەریکا ئەم کاتە و هەموو کاتێکتان باش من دیار جەمالم ئەمڕۆ لە هەولێری پایتەختی هەرێمی کوردستانین دیارە ساڵانێکی زۆرە ڕژێمی ئێران بووە بەمایەی سەرێشە بۆ عێراق بە گشتی و هەرێمی کوردستان بە تایبەتی و بە تایبەتی تر بۆ هەولێر چونکە ناوبەناوە درۆنی ئاراستە دەکات و هەروەها دەست لە کاروباری ناوخۆی عێراق و هەرێمی کوردستان وەردەدات و ئەمە لە لایەکەوە، لە لایەکی دیکەوە مەبەستمانە ڕای هاونیشتیمانیان وەربگرین سەبارەت بەوەی کە ئۆپەراسیۆنی توڕەیی ئەفسانەی ئەمەریکا دژ بە ڕژێمی ئێران لەم کات و ساتەدا تا چەند گرنگ بوو و هاوڵاتیان تا چەند پێیان باش بوون لەگەڵمانە بن. وەڵا ئەوجا هەر هەر وەختێک ئەمریکا ئۆپراسیۆنێکی بکاتن ئەوە دەرەجەیەک دەردەینی و دەرەجەیەک دەبیتن و و دەتوانم برێم هێزی عالەمینە و دەتوانانی هەموو شتەکی بکات و لە ناو جەرگە ئێران بە بە چاوی خۆتان دیتان چەندین جێ پێکا و بە سەرکەوتنیشی بەدەستینە بە گرنگی وەسف دەکەم لەبەرەوەی ئەگەر ئەگە ئەو ڕژێم بی ئەگەر ئەو بەعسی هەر شتێک بی با بڕخێ بە ئازاد بی پێم خۆشترە بەڕاستی. کورە دەست لە هەموو شتی وەردەدا ئێران دەست لە هەموو وڵاتەکی وەردا خاسەن کوردستان حەد شتەک دەبی قوڕەکە لۆ کوردستان دەگیرێتەوە بەڕاستی ئەمە زۆر بێزارین هەموو بێ ئیش و کارا و خەڵکەی ببینە ناو هەولێر هەموو بێ ئیشە لە دەست ئەو شەڕی ئێرانێ بەڕاستی ئەگە ئێران نەمینێت ئەگە ئێران نەمینێ هەموو وڵاتەکان خۆش دەبی نەک کوردستان هەموو وڵاتەکانی دەورا پشتی کوردستان خۆش دەبی بەڕاستی. حکوومەتی ئیران حکوومەتی هەرێم کوردستانی بەلایەنی ئەمریکی دەزانی دەرێ ئەنگۆ مەسەرەن تەبعیەتی ئەمریکا و مەسەرەن ئیسرائیلن ئەو جلوێ ئەوان هەر ساروخەچیبان بە هەر جێکی بەکاردێ ئەوان دەرێن لە دوژمنماندایە وەرە دەستی لە کوێدا نییە؟ دەستی لە هەموو شتێکدا هەیە. فەرموو وڵاتەکەی خۆشی هەمووی لە برسا مردووە. فەرموو پارەی نرخی نرخی پارەی تمەنی ئێران هاتە خوارەوە بەو شێوە ڕەزیل و سەفیر بووە. تەمەشاکە. ئیستا من دڵنیام سەتاسەد لە سەتا نۆهەتی گەلانی ئێران پێیان خۆشە کە لە ناو بچێ. چونکە ئیرانیش بۆ خود ئاگات لێ ئیران ئەلعانە کە بدینە لە دەولەی عەرەبی هەمیدا وەریە نا ها لە قەتەریدا لە بەحرێنیدا لە دوبەیدا ها لە کوردستانیدا دەبی بڕوخێتن مادام هەر دەوێتی مەزەرە بە خەلکی بکەویت باویش مەزەرە پێ بکەویت.